نارین ڕۆستەم یەکێکە لە شاعیرە لاوەکان کە خاوەنی چەند تێکستێکی ئەدەبی جوانە و لە ئێستادا لە شاری سلێمانی لە چالاکیەکی ئەدەبیدا ئەم خانمە چەند تێکستێکی نوێی خۆی، بێگومان تێکستەکان ئاوێزان بە مۆزیک و هەروەها توانی لە کەشێکی هونەریدا و بە ئامادەبوونی ژمارێکی بەرچاو لە هونەرمەندان و شاعیران تێکستە نوێیەکانی خۆی بخوێنێتەوە و نمایش بکات. منداڵەکان بە دارلاستیک و تف پەرتە بە پاسەوانەکان دەکەن. پاسەوانێک کە قردێلە لە ملی کلیلی دەروازەی شار دەهاڵێنێ و بە دیاری پێشکەشیان دەکات. پەنجەرەی خوا زیپکەیەک پێکاویەتی. پەنجەرەی خوا زیپکەیەک پێکاویەتی. کە دەیتەقێنێ شارێک دەردەکەوێ. لە چوارچێوەی چالاکیە ئەدەبیەکانی گەلەری ئاری لە شاری سلێمانی کۆڕێکی شیعری بۆ شاعیر نارین ڕۆستەم بەڕێوەچوو. شاعیر نارین ڕۆستەم لە کۆڕەکەدا ئاوێزان لەگەڵ میوزیک و خوێندنەوەی چەند دەقێک بۆ چەند ساتێک گوزەرێکی بە ئامادەبووان کرد بۆ نێو دنیای جوانی خەیاڵ. قرچەی لە شتێک ئەستاند، پەنجەی مامۆستای بیرکاریمانە، گەنگەرین پەڕاندی تا ئەو وانەی پێ گوتوین. ئەزموونێکی نوێ، دەنگێکی نوێ، دەنگێکی خانمێکی جوان، جواننووس لێرە پێشکەش ئەکەین کە ناوی نارین ڕۆستەمە، تا ڕادەیەک لە وەسەتەکە ناسراوە. پێمان خۆش بوو وەکو یەکەم ئەزموونی شیعری خانمان لە گەلەری ئاری دەستپێکمان بە نارین بێت. نارین لەبەرئەوەی دەنگێکی تازەیە، دەنگێکی جوانە و خۆشبەختانەش کۆمەڵێک میوانی جوان هاتوون بۆ ئەوەی گوێ بگرن هەم لە میوزیک هەم لە تێکستە جوانەکانی نارین. شیعر خۆی بە بەوەی کە شیعر ناسکە تا ڕادەیەک لە خانم جوانترە. نووسینی شیعر کە خانمێک ئەبێ بە شاعیر بە بڕوای من جوانتر ئەنووسێت، نەرمتر ئەنووسێت، شاعیرانەتر ئەنووسێت لە پیاوێک. هەرچەنە فەرق ناکات بۆ ئێمە، بەڵام گرنگە و زۆر زۆر گرنگە کە خانمان بنووسن.